چەند گرنگە باوک وەک تۆ وەکو چیایەک وەکو قەڵایەک لە پشت کچەکەی بێت؟ ئەمە دەرم هەرچی لێ بکە کەمە هەرچی لەوەی بکە هەر کەمە چونکە کەس هەموو شتەکە هەست باشە لە کێوە لەگەڵی دای لەو خول و شتانە چۆنە چۆن بڕیارتان دا؟ وەڵاهی لە هەموو شتێک لەگەڵ هەموو شتێک بۆ دەکەم هەرچی هەبی باش بیرۆی دەکەم ڕێ خۆم دادەنێم چونکە ئەو مەغدور نەبیتن ئەم مەغدور بە ئەو مەغدور نەبی ئەرێ وەڵا باوک چەند گرنگە بەم جۆرە وەکو قەڵایەک لە پشت وەڵای زۆر زۆر گرنگە زۆر زۆر لە پشتی بی چیت هەیە بۆ باوکت مامز؟ وەڵا دەستخۆشی لە باوکم دەکەم باوکم هەمیشە وەکو چیایەکی بەهێز لە پشتم بوو ئەگەر باوکم باوکم نەبا یان ئەندامانی ماڵەوەمان نەبانە لەوانەیە من نەمتوانی بە ئەو قۆناغە تێ بپەڕێنم چونکە خۆتان ئاگادارن من دەرچووی زانکۆی سۆرانم ئەوە هاوکاریەکی زۆر زۆر باش بوو نە باوک و براکانم لۆ من کەسوکارم هەموو ئەندامانی ماڵەوەمان ئەوانە لە دەوروبەرمان بوونە بەرپرسی کۆمەڵگای دایک مامۆستا نێچیروان بەرپرسی کە کۆمەڵگای کەم ئەندامانی سۆران ئەوانە هەموویشە پاڵپشتێکی بەهێز بوونە بەڵام ئەوەی لە هەر هەمویان بەهێزتر پاڵپشتی گرتیمە زیاتر بابم بووە دەستخۆشی لێ دەکەم هیوادارم خوای گەورە هەمیشە بۆ منی بێڵێ. داش داش. مام مام نارم پێم بڵێ کۆمەڵی منداڵت هەیە بەڵام مامزیان نابینایە هەستەکەم ئەوت لە هەمان خۆش بەێ بەێ وایە لە هەمان خۆش لە هەمان زیرەکتر لەمارێ هەم ئیشمارە ئەو دەکا چکە داشی قسانە هەم شە بخۆم قسانم ئیشی مار هەمە ئەو دەکا دەست خۆش بێ ئەرێ وەڵا بەڕاستی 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 ئیشی ماری من هەموو ئەوە دەست خۆش بێ ئەرێ وەڵا مەمنونم سپاسان دەکەم دەست خۆش دەست خۆش. مەمنون.